بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی بەشی شانۆ واروا ناوەندی شانۆیی تاڤ بە هاوکاری پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی بە خۆشحاڵیەوە ئێوارەی ئەمڕۆ یەکێک لە شانۆیە هەرە تایبەتەکان کە ئەویش کۆگای ژمارە چوارە دەستی بە نمایشی نمایشی خۆی کرد دیارە شانۆیەکە لە نووسین و سیناریۆی بەڕێز دێرین حامیدە و چەند ئەکتەرێکی دیاریش لە نێو ئەم شانۆیە ڕۆڵەگێڕن بەر لەوەی بچمە لای میوانەکان trailer ی کارەکە بینین و دواتر گفتوگۆکەین فەرموون. ئەتانەوێ من وەکو پەیژە بەکار بێن لە ڕێگەی ڕۆژنامەکەی منەوە ئابڕووی بەرن؟ بیبی گیان چی بووە خۆو خواردۆتەوە؟ تاکە شتێک کە گۆڕانکاری بەسەر هاتبێ خۆشەویستی منە بۆ تۆ. تێگەیشتم بەڕاستی منی مردن و شەهیدبوون نیم. ئەمەشم خستۆتە سەر حسابەکە. کێ خوای یاتێ کچێکی جوانی وەکو من بەڕێوبەری بێت؟ بابێ بۆ لای من شەرمی پێ ناوێ بابێ بەخێر بێ هەر ساتەتاوێ. بەڕێز دێرین حامید نووسەر و دەرهێنەری شانۆیی کۆگای ژمارە چوار و خاتوو ژواندارە ئەکتەر لە نێو شانۆیەکە میوانی کورسات مەگەزینن سڵاوتان لەبێ ئێوارەتان باش بێ ئێوارە باش تۆزێ بە پەلە هاتن ئێمە داوای لێبوردن نەکەین بەس باش بوو گەیشتن گەشتی وانە بوو خەریک بوو کاک دێرنەوێ پرسیاری ئەوە بکەم ئەمڕۆ یەکەم ڕۆژی نمایش بوو چۆن بوو؟ زۆر زۆر نمایشێکی تایبەت بوو و سوپاسی ئامادەبوونی گەرمی ئەو بینەرە بەڕێزە ئەکەین کە ئەرکیان کێشابوو هاتن بۆ نمایشەکەمان و ئەوەی کە دانیشتن بە دیار نمایشەکەمانەوە و بەو وزە و هێزەی کە بەخشی گەرموگوڕی کە بەخشیان بە نمایشەکەمان زۆر زۆر وزەی پێ بەخشین بەڕاستی زۆر مورتاح بووین. جوان گیان کارکردن لەگەڵ کاک دێرین چۆنە باشە؟ تۆزێ زەم ڕابێت وەڵا توڕابێت ئەساوی گەرمە بەس بە حوکمی ئەوەی پێشتر مامۆستام بووە لە پەیمانگا ینی بەرکەوتنم هەبوو پێشتر لەگەڵی سەرپەرشتیاری کارنامەکانمان بوو سوتفەیەکی زۆر سەیر بوو ینی چەند ساڵەکە لە پەیمانگا خوێنم هەموو ساڵێک مامۆستا دەرینە بوو بە مامۆستای سەرپێش سەرپەرشتیاری ئیشەکەمان ئیتر وەڵا زۆر سوتفە بوو ئەرێ وەڵا ئیتر بەرکەوتنێکی باشمە بوو لەگەڵی ئەم زانی چۆن تەعامول بکەم لەگەڵ زۆر جارەیە کە مامۆستاکانی خۆمە بینمەوە هەندێک جارێ قسەکردنیش تێکەڵەکەم تۆ باشی ژوان یان وەڵا سەرەتاکان زۆر خراپ بوو ئیتر وردە وردە خۆی مامۆستا دەریناوە ڕێگەی بۆ کردمەوە باشتر بوو. بەشێک لە هاوڕێیان تو چونکە کاک زەریا یەکێک لە هاوڕێ نزیکەکانتە بەڵێ. بێساران بە هەمان شێوەنی من ئاگادارم بەڵێ. پێکەوە چوارشمان بەرنامەمان کردووە ئەو کارکردن و ئەو با بڵێین مامەڵە کردنە بۆ ئیش بێگومان زۆر زۆر جیاوازترە وەک لەوەی کە تۆ خۆت نۆکارەکە بنووسیتەوە و خۆشە دەرهێنانی بۆ بکەی ئەتەوێ ڕێک وەکو ئەوە بێت کە خۆت پلانی بۆ دائەنێی ئینجا لەگەڵ بەتایبەت لەگەڵ زەریا و بێسارانە ئەوە ئەبێت یان؟ بەڕاستی خۆی دوو شتێ یەکیان ئەوەیە کاتێک تۆ لەگەڵ هاوڕێکانتا کارەکەیت ئاسانە لەبەروی کە لێت تێئەگات و هەر جۆرێکیش تەعامولیان لەگەڵا بکەیت قبوڵتەکەن من زۆر زۆر سپاسی زەریا و بێساران مامۆسا تۆفیق و ژوان و ژولیا و هەموو ئەو ستافەی کە ئێستا لەگەڵمانان و هاتوونەتە ناو نمایشەکە ئەکەم بە تایبەت ئەو سترێسە زۆرەی کە من دروستمە کرد لەسەر زەریا و بێساران و ئەو پێنج ئەکتەرەی کە هەبوون و زیاتریش لای زەریا و بێساران لەگەڵ ئەوەی کە دوو ئەکتەری زۆر زۆر بە توانان دوو ئەکتەری دوو ئەستێرەن یانی ئەوەی کە بینەری فیلم و شانۆ بێت ئەم دوو ئەکتەرە ناسی و شایەتی توانەکانیانەیە بەڵام زۆر بە زۆر گوێڕایەڵانە و زۆر باش لەگەڵما قوبوڵی ئەو تێبینیانەیان نەکرد کە من ئەمە و لەگەڵ ئەوەش تێگەشتنی تەواویان هەبوو بۆ ئەوەی کە لە خەیاڵی من ئاگوزەرێت چونکە من بە تایبەت زەریا و بێساران لە چەند ئەزمونێکمان هەیە بەیەکەوە هاوڕێی نزیکی کیشین لە دەرەوە ئەزانم من کە ئەچمە ناو ئیشێکەوە تێکستەی کە پێمە ئەوە تەنها دەرگا کردنەوەیەکە بۆ دەستکردن بە ئیشەکە ئەتوانن لەوە تێبگەن لە پشتەوە چی هەیە تە من تەنانەت کە لەگەڵ بێساران دانیشتم بەس دەقەکەی خوێنەوە بە یەکەم دانیشتن و شانەی باسە کرد بەشێکی زۆری ئەوەی کە ئەبێت چی بکەین چۆن بێت. یانی ئەو من خۆم بۆم باس کردووە بە بێ ئەوەی کە ئەو شتانە لە ناو تێکستەکان نووسیبێتم ئەوەنە بە باشی لێی تێگەشت وە زەریاش بە هەمان جۆر لەگەڵ هەموو ئەو هێز و توانای کەم دوو ئەکتەرە هەیانە بەڵام زۆر گوێڕایەڵن و ئینجا لەو شوێنانەی کە بەرکەوتنیش دروستە بوو ئەوان ڕایەکی تەواو پێچەوانەیان هەبوایە من گوێم ئەگرت و ئەگەر من ڕایەکی تەواو پێچەوانەی ئەوانم هەبوایە ئەوانیش گوێیان ئەگرت. ئەم تێ لێک تێگەشتن و ئەم کارئاسانییە بە ڕاستی یارمەتیدەر بوو بۆی کە ئیشەکەمان بە ئاقارێکی زۆر باشا بڕوات. زۆر باشە. ژوان کارکردن لەگەڵ ئەکتەرەکانی ترا چۆنە و چۆن بوو بۆ ئەم کارەش یانی بەشداریت کرد چونکە زۆر جار هەیە دواتر لەگەڵ کاک دێرینا باسی ئەوە کەم هەڵبژاردنی ئەکتەر هەمیشە بابەتە قورسەکەیە چونکە چەنێک چیرۆکەکەت پێ بێ چەنیش سیناریۆکە دابڕێژیتەوە چەنێک شوێنی نمایشت هەبێ سینۆگرافیا دابنێی بەڵام ئەکتەر ڕۆڵە سەرەکی و گرنگەکەیە کە هەموو بەشەکانی ئەو بابەتانەی کە تۆ دایانێیت ئەبێ بیگەیەنێتە بینەرەکە جا ژوان چۆن بوو بۆ ئەو ڕۆڵە؟ بەڵێ ڕاستێکی وەکو ئەوەی کە چۆن دەستم کرد بە ئیشکردن لەگەڵ مامۆستا دێرین و ئەو ستافە مامۆستا دێرین خۆی ئاگادار بوو زۆر سترێس بووم لەوەی کە یانی بەشداری بکەم و بە بۆنی کۆمەڵێک هۆکاری تایبەتی ئەوانە بەس لە کۆتاییا ئیتر بڕیارم ما کە ئیشەکە بکەم و بە یارمەتی مامۆستا و و وەکو کارکردن لەگەڵ ئەو ئەکتەرانەیە بەڕاستی ئەزموونێکی جیاوازە بۆ من چونکە کۆمەڵێک ئەکتەری کاک بێساران مامۆستا زەریا یانی ئەکتەری بە ئەزموون و ئەکتەر کۆمەڵێک ئەکتەرن دەمێکە کارەکەن ژولیا بە هەمان شێوە کە یەکەم کاری نواندنی بوو یانی ئەم جیاوازیانە کە هەبوو لە ڕوویەکەوە تۆزێک قورس بوو لە ڕوویەکیشەوە تۆزێک ئەزموونێکی جیاوازە چێژ بەخشە یانی وەکو مامۆستایەک توانیم شتی زۆریان لێ فێر بم ئەزموونی زۆریان لێ وەرگرم ئەزموونێکی زۆر باش بوو ئەم ئیشکردنە بۆ من. بێگومان هەر دەرفەت هەبێت کاتێک هەرە دۆزینەوە بێین بۆ سەیری کارەکە ئیشەڵا عەیبە بەڵام دەرفەتی چی یانی ئەو ئەگەر و دەرفەت و شت نا. بێگومانین بەڵام قسەکەم لەسەرەوە بوو کاک دێرین بڵێم کە با تۆزێ زانیاری وەرگرم ئێمەش و بۆ بینەرانیش کۆگای ژمارە چوار لە چیەوە دروست بوو کە تۆ بیکەی بە بینوسیتەوە یانی دەرچەیە بۆ بابەتێکی تایبەت ی کۆمەڵگا تایبەت بابەتێکی تایبەت بە خۆت تایبەت بە چییە؟ ئەڵبەت من زۆر زۆر لە خوێندنەوەی خۆم یانی ئەوەی کە ئەخوێنمەوە لە بواری تیۆریوانە زۆر گرنگی بە لایەنی کۆمەڵناسی و لایەنی دەروونناسی هەیەم و زۆر کار لەسەر ناسینی کۆمەڵگا ئەکەم یانی بە تایبەت پێش دەستپێکردنی ئەم ئیشە بە ماوەیەکی زۆر بەردەوام لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان بووم بزانم چی ئەگوزەرێ چی هەیە چی نییە لە تیکتۆکەوە بۆ سناپچات بۆ یانی هەمووانی کە هەبوو فەترێکی زۆر لەوە لە پێش ئەوەوە تەقریبەن من پێنج ساڵ شەش ساڵە بێ کار لەسەر ئەم دەقە ئەکەم ئەتوانم بڵێم زیاد لە چەند هەزار لاپەڕەم لەسەر مێژووی نوێی کورد خوێنوەتەوە بە تایبەت لە حەفتاکانەوە تا ئێستا و ئەو کتێبانەی کە شۆڕشگێڕەکانی ئێمە و پێشمەرگە کۆنانەی کە نووسیویانە بەشی ئەگەر هەموویم نەخوێنەوە بەلانی کەمەوە لە سا 85 بۆ لە سا نەوەیم خوێنوەتەوە بە هەموو بۆچوونە جیاوازەکانی دەیان فیلمی دیکۆمێتاری لەسەر شۆڕشی کوردی لەسەر دۆخی کۆمەڵگەی کوردی کە دروست کراوە لە کورسات و لە زۆربەی کەناڵەکانی تر سەیرم کردووە بە دیاریانەوە دانیشتووم بێجگە ئەوەی کە لە دیوێکی تر من لە ساڵی 2003 بۆ چوارەوە کە پانزە شانزە ساڵ بووم لە ناو کایەی سەحافە و ڕۆژنامەنووسیا بووم هەتاوەکو ئێستاشی لەسەر بێت زۆر ئاگام لە چیرۆکی پشت پەردە و ئەوانە هەبووە هەموو ئەم شتانە لای من چیرۆکێکی دروست کرد قەزیەیەکی هێنایە پێش کە ئێمە ئەبێت لە ناو شانۆ پیشانی بین و ئیشی لەسەر کەین و ئەم بە پێشتریش و یەکێک لەو قورسیانەی لەم ئیشە ڕووبەڕووی من بوویەوە بە تایبەت لەگەڵ ئەکتەرەکانا کە بەردەوام گفتوگۆمان ئەکرد شانۆی سیاسی لای ئێمە و ئەوەی کە نزیک بێ لە کۆمەڵگەی کوردییەوە جۆرێک لە حەماسیەت و جۆرێک لە شۆڕشگێڕی و جۆرێک لە شیعاراتی تیا زاڵ بووە. ئێمە بەردەوام کارمان بۆ ئەوە کرد و من ماوەی پێنج ساڵە کارم بۆ کرد چۆن ئەم حەماسیەت و شۆڕشگێڕە بکەم بە چیرۆکێک، لە حەماسیەتی دابڕم، لە شیعاری داببڕم بیکەم بە چیرۆکێک. کارەکتەرەکان لە ناو دۆخە دەروونیەکەیانا لەو شوێنەی کە بەرکەوتنیان هەیە پێکەوە چۆن ئەبێتە هۆی دروستکردنی ڕووداوێک، چۆن ئەبێتە هۆی کە ڕستەیەک لە زاریان بێتە دەرەوە، تەنانەت چۆن ئاوڕێک بۆ یەکتر ئەدەنەوە، زۆر ئیشم لەسەر ئەوە کرد و کارەکەشمان لە ساسە پەیوەندی بە کۆمەڵگەی کوردیەوە هەیە بەتایبەت لە دۆخی سیاسیەوە ئەو دۆخەی کە بۆ نمونە ئێمە ئەمڕۆ هەموومان گلەیمان هەیە لەو دۆخە ژیانی کە تیاژین بۆ ئێستا ژیانمان ئاوایە بەتایبەت لە دوای ڕاپەڕین پێشرەمان و بەعسێ بەعس نەما سەیرەکەین ئەو قۆناغە سیاسیانی کە کۆمەڵگەی ئێمە پیا تێپەڕیوە ئەو باکگراوندە مێژوویە چییە و لە کوێوە سەرچاوەی گرتووە؟ ئێمە بۆ هەمووی گەڕاوینەتەوە لە ڕێگەی چیرۆکی ئەندامانی خێزانێک کە پێکەوە لەسەر دەسەڵات، لەسەر پارە ئەبێ بە ململانێیان. ئەم چیرۆکەمان پیشان ناوە. زۆر باشە. سترێسی بەر لە نمایش هەمیشە هەیە. ئینجا ئەمڕۆ تیمێکی کورسات مەگەزین بەر لە نمایش لای ئێوە بوون ئەمە لە ڕێی وێنەکانەوەیە کاک دێرین قسەتان بۆ کا ئیوە چی ژوان؟ وەڵا ورەیەکی زۆر باشی پێیاین باشە حەتمەن ئەو شتە زۆر گرنگە کە دەرهێنەر پێش دەستپێکردنی نمایش بە تایبەت ئەکتەر سترێسێکی زۆری لەسەرە مامۆستا دێرینیش زۆر باشە بۆ ئەو شتە کۆمەڵێک ورەی پێیان کۆمەڵێک وزەی جوانی پێمان بەخشی کە زۆر یارمەتی دەرمان بوو بێگومان چ شتێک زۆر زۆر ورە بەخشە؟ چ وتەیەک زۆر ورە بەخشە؟ بڵێ نەترسن. ئەو شتە زۆر گرنگە کە مامۆستا دێرین خۆی ئەو شتەی تیایە و زۆریش ئەیبەخشێ بە چواردەورەکەی کە متمانەی زۆر بە خۆیەتی کە قسە ئەکات لە قسەکردنەکانیا زۆر متمانەی تیایە دایمەش بە ئێمە ئەڵێت هەنگاوێک کە ئەینێن بزانن بۆچی ئەینێن بە دڵنیایەوە بینێن کە پێ بەرزەکەنەوە بزانن کە ئەبێت پێت بخەنەوە سەر زەوی ئەو شتانی زۆر لەبەری کردووە لەبەرمان کردووە تەوان دەمێکە پرۆڤەی بۆ ئەزانی ئەکتەر بۆ من هەم وەکو ئینسان هەم وەکو کائینێکی زۆر حەساس و ناسکە چۆن لەگەڵ مناڵێک تەعامولەکەی چۆن دەست بۆ گوڵێکەکەی بۆ هەر شتێک کە ئەگەر نەزانین چۆن مامەڵەی لەگەڵاکەی تووشی شاکان و تووشی ئەوە بێت ئەکتەریش بە هەمان جۆرە ئەبێ بزانی چۆن لەگەڵیا مامەڵاکەی بە تایبەت لەم دۆخەی کە ئێستا لە ناو نمایشاین ئەڵبەت کە ئەم قسەشەکەم ڕووبەڕووبوونەوەم دروست بووە لەگەڵ ئەکتەرەکان شتانێکم پێ وتوون کە پێیان ناخۆش بووە قورس بووە ئەو شتانە هەمووی هەبووە بەڵام لە ئاخیرا نەبووەتە هۆی لەدەستدانی ئامانجە سەرەکیەکەمان من هەمیشە ئەمەوێ بە ڕاستی ئەکتەرەکان ئەو هێز و توانای کە هەیانە ئەو هێز و توانا بەر خەڵک بکەوێت ئەو وزەی ناوەکیە چۆن ئەبێ بە وزەیەکی فیزیکی و ڕەنگەیاتەوە. زۆر باشە جل و بەرگ و سینۆگرافیا و تەختی شانۆ هەمووی سادە ئەبینم هەر واهیە؟ ئەڵبەت جۆرێک لە تەکنیکمان لە ناو ئیش ئیشەکە لە ناو ئەو پانتایە کراوەیە بەڵام جۆرێک لە تەکنیکی سینۆگرافیامان هەیە کە بە پێی گۆڕانی دیمەنەکان سینۆگرافیاکەش لە ڕێگەی ئەکتەران یاریدەدەرەوە هەر لە ناو نمایشەکە ئەگۆڕێ لە بەردەم بینەرانە بە تەکنیکێکی شانۆیی کە ئەوە ببینەر خۆی بیبینێت زیاتر دەرکی پێ ئەکا و لێی تێگا. ماوەی چەندێک لە پرۆڤەیا بوون؟ ژوان باسی. ماوەی شەش مانگە دەست کراوە بەم کارە وەکو ئیشکردن ئیتر بێگومان هەنێک بەربەست و وازهێنان و دەست پێکردنەوە ئەم شتانەی تیا بووە بەڵام بە گشتی باسیکەین ماوەی شەش مانگە خەریکی ئیشکردنین بۆ ئەم کارە. کاک دێرین ئەکتەر گۆڕینە نەبوو؟ با. هەبوو. بەڵێ. تەقریبەن وابزانم ئەگەر لیستێک دروست بکەین دوانزە ئەکتەر بۆ 14 ئەوەندە؟ بۆچی؟ وەڵایی بە هۆکاری جیاواز جیاواز خۆشبەختانە کەس بە عازیزی لە ئیشەکە نەچووەتە دەرەوە یعنی ئەوە زۆر زۆر گرنگ بوو بەڵام ئیتر دۆخێک دروستە بوو بۆ نمونە ئەکتەرێک دۆخێکی ژیانە هاتە پێشەوە ئیش کردن خۆی هەر لەگەڵ ئێمە لە ناوەندی شانۆی تا هەموو شانۆکارێکە زانێت تۆزە لە قورسی تایە لە چی لەوەی کە کەمترین ڕۆژانی پرۆڤەمان بۆ نمونە لە هەفتەیەکا پێنج ڕۆژە لە ڕۆژی کەمترین سەعاتمان چوار سەعاتە ئەمەش مەسەلەن ئەکتەرێکت لەگەڵایە لە پڕ شتێک دۆخێکی ژیانی یەتە پێشەوە کە بەڕاستی ناچارە بێ ئەو بۆ نمونە لەم ئیشە بە تایبەت شەش مانگ درێژەی کێشا جاری وایە کێشەی بۆ دروستە بێ لە ڕووی ژیانەوە لەوە قورسرەوەیە ئێمە لەم ئیشا بەڕاستی هیچ بودجەیەک لە بەردەستمانە نەبووە تا عەقدێک لەگەڵ ئەکتەرا بکەین هیچ نەبێت ئەو ڕۆژانەی کە یەت ئەگەر بە شتێکی ڕەمزیش بێت تۆ قەرەبووی بۆ بکەیتەوە ئیتر ئەم کێشانە دروست بووە بەڕاستی ئەو هۆکارانە بوو بەداخەوە یانی دەرفەتەکە ئاوای بەسەرا. دڵنیام کارێکی زۆر زۆر جوانە بێ ئینجا کاتی پرۆگرام بەرەو تەواو بوون نەڕوات جوان گیان پێم خۆشە هەر ئەو کامێرەی بەرامبەر خۆت خۆت کات و شوێن و بانگێشتی بینەرانیش بکەی بزانم دەرفەتێکی خراپ نییە باشە. خراپ نییە بێگومان ئێمە ڕۆژانە کاژمێر پێنج لە هۆڵی ڕۆشنبیری نمایشەکەین چاوەڕێی ئێوە ئەکەین و بەخێر بێن. زۆر باشە بەو هیوایەم کە بینەرانیش کۆگای ژمارە چوار ببینن دڵنیام کە شانۆیەکی زۆر تایبەتە و لە نووسین و دەرهێنانی بەڕێز دێرین حامیدە و کۆمەڵێک ئەکتەری دیاریش بە ژوانیشەوە لە نێو کارەکە بەشدارن. زۆر سپاس. زۆر زۆر سپاس بۆ ئێوە. دەستی ئێوە خۆش بێت سپاس. بە هیوای کاری باشتر و کاری جوانتر. زۆر دووبارە سپاس. بەخێر بێن. بەڕێز. سپاس زۆر بۆ ئێوە. سپاس. دەستان.